بەڵام کاتت باش هەوار ئەمڕۆ دوایین ڕۆژی نمایشە تایبەتەکانی چوارەمین خولی فێستیڤاڵی نێودەوڵەتی دهۆکە بۆ فیلم ئەمڕۆ لە هۆڵی سینەماکانی مازی چەندین فیلم نمایش دەکرێت و سبەی دوایین ڕۆژی فێستیڤاڵە کە تێیدا ڕێوەڕسمی دابەشکردنی خەڵات بەسەر فیلمە سەرکەوتووەکان بەسەر ئەو سینەماکارانەی کە بە پێی پێوەری لیژنەی دادوەری فێستیڤاڵی دهۆک باشترینن سبەی ڕێوەڕسمی دابەشکردنی خەڵات بۆیان ئەنجام دەدرێت. من ئێستا میوانێکم هەیە کە خانمە سینەماکار دێژین جەمیلە کە دەگوترێت تاکە خانمی کوردی ئێزیدیە کە کاری سینەمایی دەکات و ئەکتەری دەکات. دێژی خان زۆر بەخێر بێ. زۆر سپاس دەکەم. تۆ ڕۆڵی سەرەکی لە فیلمی حەج حەجیکی مانۆ خەلیل دەبینی. مانۆ خەلیل سینەماکارێکە کە خاوەن ئەزبوونە چەندین فیلمی هەیە. فیلمەکانی مانۆ خەلیل نەک تەنیا لە سینەماکانی باشووری کوردستان بەڵکو لە سینەماکانی ئەوروپاش نمایش دەکرێت. دەمەوێت لە تۆ بپرسم بۆ چوونی تۆ ئەزموونی کارکردنت لەگەڵ مانۆ خەلیل ئەزموونێکی چۆن بوو؟ بەڵێ، هیڕاستی بێ من ئەکتەری سەرەکی نەبووم، سەکەندەری بووم لە فیلمەکەیە. بەڵام بۆ یەکەمین جارم لە کاتی سینەمادا ئەزموونێکی زۆر باش بوو. زۆر خۆشحاڵ بووم بۆ یەکەمین جارم لە فیلمی دەرهێنەر کاک مانۆ خەلیل بەشدار بووم کە دەرهێنەرێکی زۆر بەناوبانگە. ئەزموونێکی زۆر باش بوو و کاک مانۆ خەلیلیش زۆر هاریکار بوو کە فیلمە کرد. کاتی فیلم کردندا بەڵە دەگوترێت تۆ تاکە خانمی کوردی ئێزیدیت کە کاری سینەمایی دەکەیت کە لە فیلمێکدا ڕۆڵت هەیە. بەڵە. بۆچوونت لەسەر ئەو بۆچوونەی خەڵکی چییە؟ پێت وایە کە تۆ تاکە ئەکتەری ئێزیدی بیت؟ هەی، ڕاستی بێ ئێمە دڵنیا نین. من خۆم دڵنیا نیم لەوەی کە من تاکە یەکەم کچە ئێزیدی بم، ئافرەتی ئێزیدی بم. بەڵام زۆر ئەو بۆچوونە لەنێو فێستیڤاڵ گوتراوە. بەڵێ، ئەگەر واش بێ طبعا زۆر زۆر خۆشحاڵە بم. ئەگەر یەکەمینیش نەبم، پێنجەمین بم، گرنگ ئەوەیە کە ئێستا کچی ئێزیدی هەیە لە سینەمادا ئیش دەکات. هیوادارم بەردەوام بێت و زیاتریش ببێت. زۆر باشە. ئەو فیلمەی مانۆ خەلیل لە چوارچێوەی فێستیڤاڵێک لە وڵاتی سویسرا شاندرا. تۆش یەکێک بووی لەو ستافەی کە سەردانی سویسرات کرد و لەو فێستیڤاڵە ئامادە بووی. بەڵێ. ئاستی بەشداری و بینینی فیلم لە ئەوروپا لە وڵاتی وەکو سویسرا بەراورد لەگەڵ شاری دهۆک لە فێستیڤاڵی دهۆک چۆنە؟ بەراوردێک لە نێوانیان؟ بەڵێ، هی ڕاستی بێ جیاوازیەکە زۆرە. لەوێ کە لە فیلم فێستیڤاڵی سۆلۆتۆرن بووین لە سویسرا، طبعا پریمەری فیلم فێستیڤاڵەکە بە فیلمەکەی ئێمە بوو، خەڵکانێکی زۆر زۆر بەشدار بوون لە شارە جیاوازەکانی سویسرا و تەنانەت لە وڵاتەکانی ترەوە هاتبوون بۆ ئەو فیلم فێستیڤاڵە. جیاوازەکە لەوایە کە گرنگی سینەما و فێستیڤاڵ لەوێ زۆر زۆر هەیە بە پێچەوانی ئێرەوە کە خەڵک کۆمەڵگا گرنگی ئەوەنە ئێستا نایە بە سینەما، لەبەر ئەوەی کە شتێکی تازەیە. وەکو ئەڵێن ئەمە چوارەمین فێستیڤاڵی کوردیەکە لە دهۆک ئەکرێ. بەڵام خۆشبەختانە لە بەرەوپێش چوونە، هیوادارم باشتریش ببێت. بەڵێ، بە بۆچوونی تۆ کوردانی ئێزیدی بە تایبەتی خانمان، وەکو تۆ باس کرد، تۆ دڵنیایی کە تاکە ئەکتەری کوردی ئێزیدی یاخودنا، خانمانی کوردی ئێزیدی بۆچی بەشداریان لە سینەمادا نیە؟ بۆچی ئەکتیڤ نین؟ بەڵێ، هی ڕاستی بێ خانمانی ئێزیدی و خانمانی کورد بە گشتی ڕۆڵیان کەمە لە سینەمادا. ئەویش ئەگەڕێتەوە وەکو هەموو بابەتێکی تر بۆ کۆمەڵگا ئەگەڕێتەوانێ کە کۆمەڵگا چۆن لێی ئەڕوانێ، چۆن باسی ئەکا، چۆن دەرەچێت، چۆن ئەبێت بۆ نمونە ببێ بە خێزانی کەسێک لە فیلمەکەدا کە شتێکی ئاساییە ئەمە. ئیتر کە خانمان و کەس و کاری خانمەکە لەوانێ و کۆمەڵگا بەو جۆرە لەو کەسە ئەڕوانن، ئەبێتە ئەگەری ئەوەی کە ترسێک لە دڵی ئەو خانمەدا دروست ببێ، نەوێرێت کە ئەو هەنگاوە بنێ لەوانەشەکە زۆر حەز بکاوەکو. من خۆم زۆر حەزم لە کاری سینەمایی و بەشداریشم تێدا کرد. جا لەبەر ئەوەم پەیامی من بۆ هەموو خانمێک ئێزیدی بێت، ئێزیدی نەبێ، هەر خانمێکی کورد، ئەگەر هات و حەز بکەن کاری سینەمایی بکەن، با ترسی کۆمەڵگەیان نەبێ با بیکەن. زۆر باشە. هەر لەسەر مژاری سینەما و کوردانی ئێزیدی بمێنینەوە فیلمی کردنەوەی فێستیڤاڵی دهۆک. فیلمی ڕەشەبا بوو لە دەرێنانی حوسێن حەسەن. ئەو فیلمە لێرە ئاڵۆزی دروست کرد. بە بۆچوونی تۆ کوردانی ئێزیدی حەقیان بوو کە ئەو فیلمە ڕابگرێن؟ چونکە دوایی دەرهێنەری فیلمەکە لەگەڵ بەرهەمێنەری فیلمەکە بڕیاریاندا فیلمەکە بوەستێنن. بەڵێ، بەڵێ. هی ڕاستی بێ من
من بشتر و تمسش ایلمو که کاک حسین حسن دوستی یزیدی کنه او بیتی لالشی نوسید و کشتی که زور جوانه یزیدی اوی او خوشه و اویش یزیدی خوشه و بلان بده خواله فلیمی رشباده او بو که وینه که پیچوانه راستی نشانده اویش که کشتنی کچکان بو بلان دلن نکجره اولا فلمکه راست وایه بلان تنانت هولیش ندراو لا واقع دا چکه خوما لو واقع دای لو راست یدا ان کچنه هات کچابوا خوما پیشوازی ما لیکر دو تنانت هولیش ندراو او بو اگری او کی یزدی کاندل گرام ببن کسانی تر هن که زور باسیل لو فلیما کردوا بستم بو چونی تو بزنم بگشتی لیرا بجداری افرت رولی افرت سینما کار اکتر در هنر له فستیوالی دوهوک زور کما هوکار چیه؟ هر وقت پشتیش آماشم پکرد هوکار کی کامل گایه خلقانی دورو برن لبری که هنیا نادم بگر ریان لده گیرن اگی ناد من دل نیام زور بی افرت هی که حزا کلو بارده ایش بکا افرتی زور بتوان من هیا بله یکی اگل آمانجکانی فستیوالی دوهوک هنان پیشوی او کسانن که بهری سینمایان هیا هر و ها دروس کرنی پیوندی لنوان سینما کارانی کرد و سینما کارانی بیانی و با چونی تو فستیوالی دوهوک لو آمانجی سرکوتو بوا؟ تارا دیکی باش سرکوتو بوا اویش بدعوت کردینی چنها کسانی بیانی و فیلمکانیان لیره که بود اگری اوی که اوان بناسین خوشم کسی کم لوانی که کسی بیانی مناسی و کاری که زور باشه برو پیش چونه چید بلا مشتا استنگی هیا لبر کمال گاو کوتم بلا دیشین زمیل خان مکتری کردی یزیدی زور سپاس که بشیوی چی راست و خول لگل من بوی هوار چالا چکانی فستیوال بردوام نو وکو گوتم سبی ریو رسمی دابش کرنی خلاتکان بسر او سینما کارانی که فیلمکان یان باشترین بون بپی پیوری لیجنه دادوری فستیوال روداو لیره و ساد بساد رومالی فستیوال کدکات دگرم ولایتو.